هێزە ئەمنیەکان شتێکی تازە بوو پێویستی بە مامەڵەکردنێکی هەستیارانە هەبوو ڕۆژنامە نووسانیش ئاماژە بۆ ئەوە دەکەن کەیسی بە بەرمتەگرتن و خۆشارنەوەی تیرۆریستان لە شوێنی نیشتەجێبوون تاقیکردنەوەیەکی سەخت بوو بە ئەو هێزانەی کە لەو ڕووبەڕووبوونەوەیەدا بەشدار بوون و دواتریش سەرکەوتوو بوون دوای ڕووبەڕووبوونەوەی پۆلیس و ئاسایش و دەستگای دژە تیرۆر بە مەبەستی کۆنتڕۆڵکردنی ئەو دۆخە نەخوازراوەی تیرۆریستان لەبەردەم فەرمانگەی هەواڵگری نابوویانەوە توانرا جارێکی دیکە پیلانی گڵاوی تیرۆریستان لەگۆڕ بنرێتەوە دوای چەندین ڕۆژ لە ئارانی کەرکووک جارێکی دیکە تیرۆریستان لە ڕێگەی تەقاندنەوەی ئۆتۆمبیلێکی بۆم ڕشکراو لەبەردەم هەواڵگری کەرکووک و هێرشی خۆکوژی بۆ سەردەستگاکە کە مەبەستیان کۆنتڕۆڵکردنی بوو لەو ڕووبەڕووبوونەیەشدا بەپێی دواییین ئامار دە شەهید و 109 بریندار هەبووە هاوکات 11 هاوڵاتیش ئازاد کران کە لەلایەن تیرۆریستانەوە بە بارمتا دەستگیر کرابوون ولا من دكانم هبو ليرة دكاني فردم هيا إتر نيورو لعاني قطات كردنا ويسم درسم ليش ما إيرا ويتر لوريا كم بيني كتون خوي تقانا ويتر قرام وبونا ودكانا كم نمتواني أتا إرسانا ناو دكانا كم درسم هم الشرق لو شرق قازي فبو يتر زماعات من يا غزقات الحمد لله على خواب زياد بيت خوم لفشتي ميزا كشار دوا خوم موكو مردولي كردبو بوا ويكسنية تسرم وتم اگه تیرول کانش بیان سرم بله نم مردوه ازی دیجی تیرول منی آن رزگار کرد دستیان خوش بیس فاسی آن کم منی آن مردم رزگار کرد روزنامه نویسان و هاولاتیانی شاماجه بوده کن کیسی برمته و رزگار کردنیان خو حشردانی تیرورستان لشونی نشتجبون و سلامتی جانی هاولاتیان تاقی کردنوی کی سخت بو بو او هزانی که لو رو داو دا جان لسر دستانه بجداریان تیدا کرده بو. هاوکات دست خوشی و سپاسی دستگا امنیکانی کرکوکو دجا تیرور دکن که جربزانه لحولی کنترول کردنی دو خن نخواز راوکی بردم فرمانگی حوالگیری بونه. هزکانی امنی امشارا رولی که باشیان هبو لپارستنی استرمالی خلقو و در نهایت ورستکان لو هر دو بیناکا گلیمان لهندیک کاری هنری او بنای هیا که لکوتوتا ناوراستی سیب دزگای پروردهی یششان بابلین زانکوی لیا او کتریانش چالاچی ورزشیا او لاترشوا عدا تدریب مشکو راهنانا بو ما مستایان او شوێنە شوێنی ئەوەنیە کەوا دەستگایەکی وا گرنگی لێ بێت هێز و نەوازش پێشەکی بۆ ئەو شەهیدان و ئەو قوربانیانەی کە سەبارەت بەو ڕووداوە ڕوویدا سەری خۆمان دادەنوێنین و هیوادارین خوا بە ڕەحمەتی بەرینی خۆیانی بگا و دڵنەوەی کە سوکاریشیان ئەدەین دیار ئەمانە قوربانیانی ئازادی و ئاوادانکردنەوەی کوردستان و عێراقن بەگشتی و سایشی ڕۆڵی هێزەکانی دژە تیرۆر و هێزەکانی ئاسایش و ئەو هێزانەی کە بەڕاستی کە کوردستانین و لەم شارە متمانەیان هێنا تایبەتی یەکێتی که خوی بخوانی ام شهره دزانید که تو ما و خایندن پیورنیه با سرکوتنی هر پروسه بلکو آکامکان و کمی قربانیکان اوانه پیورن دینه تواندرا کومالی که زور برمتا رزگار بکره ببی اوی ازاری جستیان پیبگا ببی اوی بسلامتی تواندرا رزگار بکرین لدورو بری ناوچکش شینه نشتزی بونه کن سلامت بون بر آگری هێزە ئەمنیەکان نەکەوتن هاوڵاتیان وێڕای دەستخۆشی لە هێزە ئەمنیەکانی کەرکووک و دەستگای دژە تیرۆر لە ئێستادا وە خۆیان ئاماژەیان بۆ کرد متمانەیان زیاتر بە دەستگاکان دروست کردووە هاوکات نیگەرانیشان لە چاوەشەکاری گواستنەوەی ڕووداوەکە لەلایەن هەندێک لە دەستگاکانی ڕاگەیاندنەوە نەشاردەوە وتەکانی فەرماندەیی هێزەکانی دیزلەشیان بە گاڵتەجار لە قەڵەمداو ئاماژەیان بۆ کرد کەرکووک ڕادەستی ئیدارەی هێزێک ناکرێت کە لە دەرەوەی ئیرادەیدا پێکهێنرا بێت دەریا کامەران کەناڵی ئاسمانی کەرکووک
ملک خوشایستان مقصد کردین زیاد لسلام بابتا لرگه هلی تلفون و سامان فوزی دکتورا لبواری راگیرن من لگلا که دکتور سامانم کاتت باش همون کاتت